ئەو چ دەکەی لەوێندەر؟ پێم نەگۆتی مێ؟ کورە کاک شاهین گۆتم نەوەک لێت بدەن مار ئاوەدان توشی مشکیلەک بی شەڕەک پۆلیس بێتن. مشکیلەیە چ؟ ئەوە مارێ کچمەوە. کورە ئەوە 20 سارە تو لێیان جیا بیەوە ئاگایان لە تو نمایە. ئستا واز بینە بم بە هەر جێکی بەش ئاوژانە سەر بەرم داتن. ئێ تەواو تێگەیشتم با بڕۆین. قاسم زۆر بێزارم زۆر نازانم چ بکەم. کورە شاهین ئەتو کەی نیوها بێ غیرەت بووی؟ کورە ئێستا ناحەزەکانمان ئەوانەی بە چەقۆی لێماندان بتبینن دەزانی چ دڵیان زۆر خۆش دەبی؟ کورە مەگریێ ما ئەو ژنە نە هەزاری تکا ئەتو لۆ هەلۆ ئەو ژنەی دەگریەی؟ خۆشم دەوێت قاسم خۆشم دەوێت زۆر. ئێ باشە خۆشت دەوێ ئێ کاک دەزانی چ بکە بیفرێنە. باشە ئەو فڕاندم ئەری کچەکەم ئەتو دەزانین چە متعلقە بەداچی ئەویش بەدەست دەچیتن. کورە زۆر ئاسانە کچەکەت ماوەک لێ ڕادێ تەلەفۆنی لەگەر دەکەین هێواش هێواش عایلەکە خڕ دەبتەوە. قاسم ڕوخای مەم حەز دەکەم هیچ قوتێکم نییە دوایش ئەگە ئەو فڕاندمان ئەدی زیادی کوڕی خەزورم ئەو لە ناو عەشرەتی گەورەیە دەمگوشیتن ئەویش دەکوشیتن. بێغیرەت بێغیرەتی چ بێغیرەت بێغیرەت تو کەینی ها بێغیرەت لە سجن کەس نەدێورا تەمەشات بکە ئێستا لۆ ها ترسنۆک بووی. ترسنۆک نیمە هەموو لە پێناوی کچەکەمە. کورە مەترسی ئەمن لە پشتم بە چەکەوە. هەتوو کچت نییە دەزانێ ئەو کچە چی لە من کرد ئەمنی ڕۆقاند. ئەمنی نەهێشت ئەو زوعفەی تێدامە هەموو ئەوە ئەت نازانێت چەندم خۆش دەوێ نازانێ حسابی هەموو هەنگاوێکی خۆم دەکەم بەس هەتا ئەو خەمی نەخوا نەترسێ هەتا بیهمەوە تکایە قاسم لێم تێبگە. شاهین جان قەناعەت بە کچەکەت دەینم لەگە داچ قسەی بکات و لەگەری بێتە مەحکەمەی و جارش کە مارەی بکەیەوە. نا ئەت نازانی دایکی چی لەو قسەی کردیە مێشی شوشتیتەوە کردیتە دوشمنێ من قازم تێبگە ئازارم هەیە ئازار هیچ تاقەتم نییە ئەو کچەم زۆر خۆش دەوێ لە خۆم زیاتر خۆش دەوێت تکای تێبگە تێوە مردم ئەی هاوار خۆیان تۆ بە خۆیان بەس تێم تکە تکای لێم تێبگە. ئێرە پڕە پڕ هەموو لە پێناو کچەکەمە خۆم دەکوژم لە خاتری وی هەرچی بوێ لەو دنیای دەیکەم بەس بیهمەوە تکایە لێم تێبگە ئەمن ئەوەم دەوێتن. شاهین جان لێت تێدەگەم بەس ئەتوو نابی ئەوهالا بڕوخێی ئەتوو لۆ ئەوەندە دەڕوخێی لۆ ئەوەندە دەگریەی وازی لێ مەینە هەتا بەدەستی دەینەوە. کە کچت هەبوو ئەو فکرانە دەکەیەوە کچت نییە کە کچت هەبوو دەرەحا خۆت بۆ بکەی. باشە ژنەچکە بینە. قاسم لێم تێدەگەی یان نا؟ ژنێ چێ؟ دەرێم کچێ خۆم دەوێ تۆ کچێ خۆ ئەی هاوار لێم تێناگا کچێ خۆم دەوێ کچێ خۆ باش کچێ خۆم دەوێ. باشە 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 کاکە باشە هەستە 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 دری خۆتم مەگە لەگەرتم کاکە لەگەرتم هەتا ژنەکەی خۆت دەینیەوە باشە بە چەک لەگەرتم وازی لێمەینە. وازی لێ مەینە وازی لێ مەینە دری خۆتم مەکە.